نەبایە دوو ئەو معامەلاتە ئێستا تەواو کرد. ڕووداوەکانی هاتوچۆ هەڕەشەن لەسەر ژیانی هەزاران کەس لە جیهاندا، کوردستانیش بێ بەش نییە لە مەترسی ئەو هەڕەشەیە کە زیانی گەورەی بە مرۆڤایەتی گەیاندووە. ترافیک هەموو ئامانجی پاراستنی ژیانی ئەو مرۆڤانەیە کە لە ئەگەری هەر مەترسییەک ببن بە قوربانی یان دووچاری مەترسی بن، کە شۆفێران خۆیان هۆکاری سەرەکین بۆ ئەو مەترسییە. ترافیک لە هەر ئەڵقەیەک گۆشەیەکی هۆکاری ئەو ڕووداوانە دەخاتە ڕوو شیان دەکاتەوە. لەو ئەڵقەیەش لە شاری هەولێر باس لە ئۆتۆمبێلی بێ تابلۆ و مەترسییەکان لە بواری هاتوچۆ دەکەین. ئەگەرچی ئەو سەرپێچیە لە ڕابردوو وەک دیاردەیەک لە بواری هاتوچۆ دەبیندرا، بەڵام ئەمڕۆ بەهۆی لێپێچینەوەی هێزەکانی ناوخۆ و پۆلیسی هاتوچۆ بووە بە حاڵەت. بەرنامەی ترافیک لەو ئەڵقەیە باس لەو سەرپێچیە دەکات. ئۆتۆمبێلی بێ تابلۆ و ژمارەی ساختە کرۆکی ئەو دیاردەیەن، کە بوونەتە هۆکاری چەندین کێشەی یاسایی و ڕووداوی هاتوچۆ و لادان لە یاسا و زۆر جاریش تاوانی جیاجیا بەو ئۆتۆمبێلانە ئەنجام دەدرێت. سەرەتا بەدواداچوونی ترافیک بە چیرۆکی شۆفێرێکی تۆمەتبار و پۆلیسێکی زامدار دەست پێ دەکەین. ئەو چیرۆکەش شۆفێرێک لە کاتی بەکارهێنانی ئۆتۆمبێلی بێ تابلۆ کە بوو بە مایەی بێزاری و هەراسانی دەوروبەری، لەلایەن پۆلیسی هاتوچۆ دەوەستێندرێت و داوای بەڵگەی یاسایی ئۆتۆمبێلەکەی لێدەکرێت. دوای لێپێچینەوە پۆلیسی هاتوچۆ لە شۆفێری سەرپێچیکار، تۆمەتبار، پۆلیسەکە دەکێشێت بۆ ئۆتۆمبێلەکەی و ڕادەکات. ئەو ڕووداوە دەنگۆی گەورەی لێکەوتەوە. هەر زوو بەهۆی ئەو دەستدرێژییە و زامداربوونی پۆلیسێک هێزەکانی ناوخۆ و ئاسایشی هەولێر تۆمەتبار دەدۆزنەوە و دەستگیری دەکەن. ترافیک دان پێدانانی تۆمەتبار بڵاو دەکاتەوە. لە ڕێکەوتی پێنجی پێنجی 2023 کە دەکاتە ڕۆژی هەینی من ئۆتۆمبێلی برایەکەم پێ بوو بێ تابلۆیە ڕۆیشتم بۆ عەنکاوە لە جۆتسایدی عەنکاوە کارمەندێکی هاتوچۆی منی ڕاگرت داوای تابلۆ ئۆتۆمبێلەکە لێ کردم منیش تابلۆیەکەم دایێ و دوای ویستی ڕێکاری یاسایی لەگەڵ بگرێتە بەر و منیش ینی کەمێک بووە ناقەشە و ویستم بڕۆم سفێکم لە سیارەکەدا و پێم لێنا و مرورەکەشم لەگەڵە خەوم برد دوای ئەوەی ویستم ڕابکەم پۆلیسەکە هاتە بەردەم سەیارەکەم منیش پێم لێنا و کە تەسەبۆنیت و تەقریبەن 200 مەترێک ڕۆیشتم بە سەیارەیەکی ترم دادا و من ڕام کرد بەڵام دوایی دەستگیر کرام لەلایەن ئاسایشی هەولێر. دواتر دەچینە ماڵی ئەو پۆلیسەی لارکەکەی زامدار بوو، دەستدرێژی کرایە سەری و ئەو ڕووداوەکە دەگێڕێتەوە. من لە ڕۆژی جومعەی پێنجی مانگ وەکو ئەرکی فەرمی خۆمان ئیشارەتم دەدا سیارەکی بێ تابلۆ هاتە بەرامبەرم ئیشارەتم دا تەبقی کرد کە هاتە خوارێ پێم گوت بۆچی ڕقەمت نەبەستاوە گوتی وڵا بان قەزنیم کردەوە داوای ئیجازە و سەنەیم لێ کرد گوتی هیچم پێ نییە پێم گوت تابلۆیەکە لۆبینە سندوقی کردەوە سندوقی پشتەوە و هاتە خوارێ زۆر بە تەبیعی تابلۆیەکەی نەدا دەستم ئەمنیش جەماعەتی خۆم ئاگادار کردەوە دەورەی خۆمان ئەوانیش جوابیان نەبوو دواتر گوتی ڕوخسەتە تەلەفۆنەش بکەم گوتم فەرموو ویستی بە دەرکەی ساقیدا دابنیشی پێم گوت بە لای سەکنیدا بڕۆ مۆبایلەکە بێنە هەر کە دەرکەی کردەوە خۆی فڕدە لای سایەقی نیوەی کەتە سایەقی و نیوەشی لە سەکنی بوو منیش دەرکەی سایەقم کردەوە پاڵێکی پێ نا مۆبایلەکەم کەتە ناو سیارەوی دوایتر بۆی دەرچوو ڕای کرد هەمووی 20 مەترێک نەبوو کە تۆ ناو ئیزدیحامی جادە ڕاوەستا بوو چوومەوە تەنیشتی داوام لێکرد پاسیارەکەی پاڕەکە لەسەر خۆبی لەوێش بەگێکی لێدا و من کەتمەوە پێشی ئەمن چونکە لە تەنیشتی بووم بەس کە بەجی داگرت کەتمە پێشی لێی دام و کەتمە سەر بۆنیتی تقریبا بە مدەی 150 متر مەودایەکەی ئەوەندە دەبوو 150 متر و 200 متری دەبوو کەتمە سەر بۆنتی یعنی چەند محاولێکت بەربمەوە بەس توند خۆم گرتبوو تا آخر محاولە بە سیارەکەی دادام لەوێش بەجی هێشتم ڕانم بریندار بووە ئەو نێکەم سوڕایە هەردوو چۆکم ئەزیەتی خواردە. ئیجرائات کوە یانی ئەگەر بێ تابلۆ بی ئەگەر تابلۆکەی بی زۆر زۆر 40 هەزار ئەگەر مستەمسەکی پێ بی ئەگەر مستەسمچی پێ نەبیتن تەنها تەمەشای زۆری ئیجرائاتەکەی دەکەین یعنی دوای ئەوە لە دەستەمە نییە دەوری خۆمان هەیە ئەوانیش سەر و خۆیان ئاگادار دەکەنەوە هەتا چەند یعنی مەجای ئەوەی تێداکە چاوپۆشی لەو شتە بکرێ یان یا هاوکاری بکرێتن هەدەفی مە هەمووی سەلامەتی هاتوچۆی خەڵکە یعنی ئەو خەڵکە هەمووی بە یعنی زۆر خەڵک بەلامان دێت دەستخۆشیمان لێ دەکات ئەگەر ئێمە نەبین بەڕاستی جادەکە ناکرێ ئەوەش ئەرکی سەرشانی خۆمانە وەکو منەت وەنیە بڵێ منەت بکەین ئێمەش لە بەرامبەردا ڕاتبمان هەیە و ینی حەق خۆمان وەردەگرین و بەس لەسەرمانە خزمەتی خەڵکی خۆمان بکەین. لە ترافیک بە نیشاندانی ئەو چیرۆکە دەمانەوێت مەترسی ئەو سەرپێچیە بخەینە ڕوو کە ئەو تابلۆیە ناسنامەی ئەو ئۆتۆمبێلە و شۆفێرەکەیە، بە نەبوونی ئەو تابلۆیە ڕەنگە ڕووداو و تاوان و ڕەفتاری نایاسایی دروست بێت. سەبارەت بەو ڕووداوە دەچینە بەڕێوەبەرایەتی پۆلیسی هاتوچۆی هەولێر. لێرە گوتەبێژی هاتوچۆی هەولێر هۆکاری ئەو ڕووداو و مەترسی و سەرپێچیانە باس دەکات کە زۆرجار ڕووداوی گەورە دروست دەکەن و شەقام دەشێوێنن. ئێمە وەکو هاتوچۆ ماوەیەک بوو درکمان بەوە دەکرد کە هەندێک حاڵەت و سەرپێچی هەبوو کە لە حاڵەتی تاکە کەسی دەرچوو بوو خەریک بوو دەبوو بە دیاردە و دیاردەی زۆر مەترسیداریش وەکو دەستکاری کردنی تابلۆکان، لێکردنەوەی تابلۆ، دەستکاری کردنی دەنگی گزۆز، تەنانەت دەستکاری کردنی ڕەنگی ئۆتۆمبیلەکان و جۆرەها پێشبڕکێ و ئەوانە کە هەمووی دەبوو هۆی کە هەندێک لەو حاڵەتانە دەبوو بە ئەگەری کەوتنەوەی ڕووداو و کارەساتی زۆر گەورە و بەداخەوە لە ئەو ماوەی ڕابردوو دەتوانم بڵێم ئەو کارەساتانێک کە بەهۆی ئەو جۆرە سەرپێچانە کەوتنەوە خەریک بوو بە ڕێژەیەک بێتن لە کۆنترۆل دەربچێتن بۆیە ئێمە وەکو هاتوچۆ بیرمان لەوە کردەوە کە چۆن بتوانین کۆنترۆلی ئەو حاڵەتانە بکەین بەر لەوەی بێتن بە حاڵەتی زۆر زۆر مەترسیدار ئەوە بوو کە لەگەڵ برایانمان لە پۆلیس و هێزەکانی تری ئەمنی و ئاسایش مەفرەزەی هاوبەشمان دروست کرد بۆ ئەوەی بە تایبەتی بە شەوانە چونکە دەزانین زۆربەی هەرە زۆری ئەو سەرپێچیانە بە شەوان دەکرێتن تەبعەن لە چەند شەوی ڕابردوو یەکێک لەو مەفرەزانە کاتێک کە دەستبەکار بوون لە ناو قەزای عەنکاوە خەریکی کاری خۆیان بوون ئۆتۆمبیلێکی تایبەت هات کەوتە ناو مەفرەزەکەی هاوبەشی پۆلیسی هاتوچۆ و هێزە ئەمنیەکانی تر کاتێک گەیشتە ناو مەفرەزەکە دەرکەوت کە تابلۆی پێشەوەی لێکردبووە. ئەو ئۆتۆمبێلە کاتێک کەوتە ناو مەفرەزەکە تابلۆی پێشەوەی لێکردبووە کە مەبەست لە لێکردنەوەی تابلۆی پێشەوەش هەمیشە بۆ ئەوەیە لە کامیرەکانی چاودێری کاتێک تیژڕۆیی دەکاتن نەتواندرێتن وێنەکانی بگیرێت ئێمە ئەو حاڵەتە باش دەزانین بۆیە لێپێچینەوە لەگەڵ شوفێرەکە کرا بەڵام شوفێرەکە ویستی ڕابکاتن کارمەندێک کە زۆر زۆر نزیک بوو لە ئۆتۆمبێلەکە بۆ ئەوەی ئۆتۆمبێلەکە ڕانەکاتن هەوڵیدا بچێتە سەر بۆنیتی ئۆتۆمبێلەکە بۆ ئەوەی ڕێگری لێ بکاتن بەڵام شوفێرەکە پێی لێنا و دەرچوو و کاتێک کە گەیشتە تەنیشت ئۆتۆمبیلێک کە لە تەنیشت ڕێگاکە پارکی کردبوو تەسەوەرکە شوفێرەکە هەوڵیدا بە ئۆتۆمبیلەکەی خۆی خۆی بۆ ئۆتۆمبیلەکە دابداتن کاتێک کە کارمەندەکەش لەسەر بۆنیتەکەی بوو واتە کارمەندەکە وەکو ساندویچ لێ بکرێتن لە نێوان دوو ئۆتۆمبیل کە لەو حاڵەتە زۆر زۆر ئەگەری مردنی هەبوو بەڵام سوپاس بۆ خوا لەبەر ئەوەی بەشی هەرە زۆری جەستەی لەسەر بۆنیتەکە بوو بۆیە تەنها زیانێکی کەمی بەرکەوت و زامدار بوو دوای ئەوەش کەوت دەتوانین بڵێین ئەوە جگە لە ڕاکردنەکە شڕوعی قەتلە لە ڕووی یاساییەوە چونکە تۆ کاتێک کە هەوڵ دەدەی کەسێک بخەیتە نێوان دوو ئۆتۆمبیل خۆوە نییە وەکی بخەیتە ناو دوو ئیسفەنج یان بەردێکی لێ بدەی نێوان دوو ئۆتۆمبیل واتە بیکوژی. ئەو شوفێرە کاتێک کە ئەو تاوانە گەورەی ئەنجامدا لە دوای ئەوە ڕایکرد بە حسابی خۆی تا ئیتر هیچ کێشەیەکی نما کەچی لە دوای ئەوە بە ڕۆژێک دوو ڕۆژ دەستگیر کرا و درایە دادگا ئەوە هاوشێوەی هەموو تاوانەکانی تریش یعنی من دەمەوێت هاوڵاتیان بە گشتی بیر لەوە نەکەنەوە کە تاوان بکەن چونکە ئەمڕۆ بەهۆی تەکنۆلۆژیای پێشکەوتوو مرۆڤ کاتێک کە سەرپێچێک یاخود تاوانێک دەکاتن زۆر بە ئاسانی دەدۆزرێتەوە لە هەموو کون و قوژبنێکی شار. ترافیک بەدواداچوون دەکات سەبارەت بە مەترسی بەکارهێنانی ئۆتۆمبێلانە و کێشە و گرفتەکانیان، چونکە زۆر جار ئەو ئۆتۆمبێلانە بەشێکیان دەبنە هۆکاری ئەنجامدانی تاوان و توندوتیژی. لەگەڵ چەند مەفرەزەیەکی پۆلیسی هاتوچۆ بە شێوەیەکی مەیدانی بەدۆداچوون بۆ جۆری ئەو سەرپێچیە دەکەین. ئەفسەری بەرپرس لە شوێنی ڕووداو ساتی ڕووداوەکە و ئەرکی پۆلیس بۆ ترافیک باس دەکات. ڕووداوەکە لەو شەقامەی بووە، ئەو کارمەندەمان لێرە ئەرکی دەبینی، ئۆتۆمبێلێک بەرەو ڕووی هاتیە، تابلۆی پێشەوەی هەڵنەواسیە، تابلۆی دواوەی هەڵواسیوە. کێشەکە ئەوەندە گەورە نییە، تەنیا پسولەیەکی لە بۆ دەکەین. سەرپێچیەکەی بۆ تۆمار دەکرێت لەو پسولەیە و غەڕامەکەی خۆی دەداتن. بەڵام ئایا بە چ هۆکارێک بووە؟ گەڕاوەتەوە دواوە ئۆتۆمبیلەکە و ملی لەو کارمەندەی مە ناوە. بەداخەوە کارمەندەکەی ئێمەی زامدار کرد کە خەریک بوو کارەساتەکە لەوەش گەورەتر بیتن کە ڕوویدا. دواتر بە هاوکاری برادەرانی ئاسایشی هەولێر تواندرا دەستگیر بکرێتن. یانی پێم سەیرە خەڵکانەک هەوڵ دەدەن تاوانێک یا سەرپێچیەک ئەنجام دەدەن بیشارنەوە. هەموو هەولێر چاوە، هەمووی کامێرەی چاودێریە. خەڵک بەخۆی خەبەر دەداتە ئێمە کێنە ئەوانەی سەرپێچی کارن، کێن ئەوانەی تاوانکارن. لە دەستی یاسا بە ئاسانی قوتارت نابیتن، بێگومان دەستگیر دەکری. ئەتوو کێشەیەکی ئەوها گچکە دەیگۆڕی لە بۆ کێشەیەکی وا گەورە دەیتەیە. لە بڕی ئەوەی ڕێزی ئەتوو ئەو کارمەندی هاتوچۆی بگری بەو شێوەیە هەڵسوکەوتی لەگەڵ بکەی، بێگومان کێشەکە گەورەتر دەبیتن و تووشی سەرئێشە و سزایەکی زۆر قورستر دەبێت. کو خەتەریات لەسەرە تو هەیە کە دەرین خۆ بەستەوە لەسەرەویش بە عەینی شت هەیە. وەنیە؟ ئەگە خوا نەخواستە حادیسێک ڕوو بداتن لۆ توش وەچی لۆ هەردووکتان وەچی یەکە کاکە دەست خۆش سەرچاو سەرچاو برای باشی برێنە ئیجازە سەنێن گازێت نییە کاکە دەست خۆش بی شتەکان هەموو یاساییە بەڵام عەڕەبی؟ مضبوط ماكو اي شيء. ئیدی لە ڕۆژێک لەگەڵ پۆلیسی هاتوچۆ بەدواداچوون بۆ سەرپێچێ دەکەین. هەر ئۆتۆمبێلێک ببینن بەو شێوەیە بێت، دەستی بەسەردا دەگرن و سزای یاسایی دەدەن. چەند ئۆتۆمبێلێک بەهۆی نەبەستانی تابلۆکانیان سزا دەدرێن و دەستیان بەسەردا دەگیرێت. بەشێکیش لە شۆفێران بەهۆی سەرپێچیەکانیان ئاگادار دەکرێنەوە و هەندێک ئامۆژگاری دەکرێن کە ئەو سەرپێچیانەی ئەنجامیان داوە دووبارەی نەکەنەوە و مەترسیدارە. چت پێیە ئەو ڕەقەمەت نەبەستایە کاکە؟ بەس مایە لە بۆ پەنجەوەری بابم بام معوەقە لە ناوم خەستەخانەیە مشتم هەیە تەواو. دوو چاری 2023 بەس مای بام بێت پەنجەوەری بکاتن لۆ نەدوردیە ئێ والله بام ناو خەستەخانە ئەوش دەبیت لە بام بڕواتە لە خەستەخانە ئەدی سەنەوی و ئیجازە و شتی ئەوانیشم بدێ. بچوبایە دوو ئەو معاملاتە ئێستا تەواوت کرد وانە بە تایبەتی ئەنگۆ زۆر ئاسانکاریتان لە بۆ دەکرێت وەکو دیکە نییە گوتت ئۆتۆمبیلەکەم بەهۆی لافاوەوەی لێ هاتووە نیە تابلۆیەکەی ون بوو ئەمە لە بیرمانە پار بڕیارش تایبەت لۆنگۆ درا وانە بوو؟ بیەمەکەی ڕاگرم برا. لەزگەیە یان بلیادیەوە ئەو جامە؟ جامە پەردەیە و لەزگەشیان لێدایە. هەیتی؟ تەواوە؟ وەنیە؟ نابێت بچێتە خۆماڵی کرن برین و فرۆشتن و لاسایی کەسی دەبێت بکرێن ئەو سیارە احتیاجی لێ بکات. تەواو. ڕسمیش داخل بووە 22 شەو شەش مانگی شەو شەشین تەواو. مادی مفۆز مادی تەواو. خۆی هەیتی ئەدی ئینجازە و دەبیتم بە ئینجازە ئێستا کو بزانیت و مۆڵەتی تێ یان فۆز عاسف ڕێکاری یاسایی لە دژ بکرێ باشە بڕۆ دائیرەی لەوێن دەرێ فاسی ئەو ڕقم و شتانە دەکەن دایرە دەکەن کاکە لە سیستەممان ئەگەر کێشەی نەبی مۆڵەتی خۆت دێنی ئیجرات مۆڵەتی بێ ئەلعام بچم بینم بینە دایرەی دوای سەردانی بەڕێوەبەرایەتی دوایەکە وەرەکنمان باشە برا. خاوەنی توێتە کامری خاوەنی توێتە کامری زیازی غەرامەی بیدەم فۆز کارزان خاوەنی پیکەپ دێر سیارەکە ڕاستکەوە پیکەپ دێر یەکێک لەو حاڵەتانەی لە ناو شار دەبیندرێتن خەڵکێک خەریکی کاسبیە بەڕاستی ینی ئەوە ڕاست نییە تۆ ئۆتۆمبیلەکەت بینی شەقامی لە من تێک بدەیت چێوەڵە کاسبی دەکەم کەسابەتی شێوازی خۆی هەیە ڕێکاری خۆی هەیە دەتوانانی کەسابەتی خۆت بکەیت بەڵام نەگەت و بێ دوو سایدی لە من قەپات کەی وەڵام من کاسبی دەکەم. دیوە چییە؟ کاتیەکەی کاتێکەی بینەوە بزانین ئەو سیارە لۆ تابلۆ پێشەوە دواوەی نییە و ئەگە نەیبی قسەکە ئەگە هەیبی قسە چکەیە وایە تەواو ئێستا ئەمە دیتمان ئەو سیارە لە زادەی بوو ئەوەیە مەسەلەکە تاکی دەکەین بزانین ئەگەری معرەزبی کێشە نابی شەڵ. هەموو شۆفێرێک لەسەری پێویستە بەڵگەنامەی خاوەندارێتی ئۆتۆمبیلەکەی لە بۆمان بسەلمێنیت هەر کاتێک ئێمە ڕامانگرت داوای بەڵگەنامەمان لێکرد کە بریتە لە ساڵیانەکەی نەیتوانی بۆمان بسەلمێنێت کە خۆی خاوەنی ئەو ئۆتۆمبیلەیە ئێمە بە گومانەوە سەیری ئۆتۆمبیلەکەی دەکەین و دەستی بەسەردا دەگرین ئەگەر نەیتوانی خاوەندارێتی ئۆتۆمبیلەکەی بسەلمێنێت مەبەستم ئەوەیە ساڵیانەی لەلا نەبێتن مۆڵەتی شۆفێری لەلا نەبێت تابلۆی نەبێت ئۆتۆمبیلەکە یاخود ڕقەمی شانسیەکەی ڕوون و ئاشکرا نەبێتن یا هەر گومانێک لە لای ئێمە دروست بکاتن وەکو ئەوە ئێمە هەڵسوکەوتی لەگەڵ دەکەین کە ئەو ئۆتۆمبیلە ئی کەسێکی ترە هی ئەو شخصە نییە یاخود ئۆتۆمبیلێکی دزیاریە بەو شێوەیە ئێمە تعاملی لەو دەکەین و هەر ئۆتۆمبیلێک هەڵسێت بە شاردنەوەی تابلۆی ئۆتۆمبیلەکەی گومانی ئەوەی لێ دەکرێت نیازی ئەنجامدانی تاوانەشی هەیە کە سزاکەی قڕسترە جا تکاکارین یانی ئەو هەڵسوکەوتانە ئەنجام نەدەن ئەتو هیچ کێشەیەکت نییە کاکی شۆفێر ئەتو هیچ گرفتەکت نییە ئەتو وا لە خۆت دەکەی هێزە ئەمنیەکان گومانت لێ بکەن ئەتو نیازی ئەنجامدانی شتێکت هەیە بۆیە ئەوانیش پەرچەکردار و ڕێکارێکی یاسایی تونترت لە دژ دەگرنە بەر هیوادارم خەڵک زیاتر پابند بیتن بە یاساکانی هاتوچۆ زیاتر ئاگاداری سەلامەتی خۆیان بن. ئەرکی سەرەکی ئێمە وەک پۆلیسی هاتوچۆ لەسەر شەقام بریتییە لە ڕێکخستنی شەقام لە بۆی جەنجاڵی دروست نەبێت، ڕێڕەوی هاتوچۆکان بە تەواوی ئاسان بن لە بۆ شۆفێران و لە بۆ پیادە و لە بۆ هاوڵاتیان و ئەرکی دواترمان لێپێچینەوەیە لەو شۆفێرانەی کە کەمتەرخەمن کە بە شێوەیەک شۆفێری دەکەن مەترسی لەسەر هاوڵاتی دروست دەکات یا لەسەر شۆفێرانی تر یاخود کەم و کوڕیان هەیە لە ئەولیاتی ئۆتۆمبیلەکانیان ئێمە لێپێچینەوە لەو ئۆتۆمبیلانە دەکەن ئێمە هەمیشە کە ئۆتۆمبیلێک دەبینین کەمتەرخەمیەکی هەیە تەقدیری مەوقیفی ئەو شۆفێرەی دەکەین سەرەتا لێپێچینەوەی لەگەڵ دەکەین پرسیاری لێ دەکەین بزانین هۆکاری ئەو کەمتەرخەمیەی چییە لەبەر بۆ نمونە باسی تابلۆی دەکەین تابلۆیەکەی هەڵنەواسیوە زۆر جار وایە ئۆتۆمبیلمان ڕاگرتیە شۆفێرەکە هەر ئاگادار نەبوو ئۆتۆمبیلەکەی کەوتیە چەند حاڵەتێک هەیە دەکرێتن هاوکاری ئەو کەسێ بکرێت بەڵام کەسێک کە بە ئەنقەست تابلۆیەکەی هەڵناواسی بۆ ئەوی خۆی بدزێتەوە لە یاسا یاخود مەبەستی بێ سەرپێچی پێ ئەنجام بدات یا تاوانی پێ ئەنجام بدات بە دڵنیاییەوە ئەمە ئیجراتی خۆمانی لەگەڵ دەکەین ئەوەشیان چەند حاڵەتێکە حاڵەتی یەکەم ئەگەر ئۆتۆمبیلێک تابلۆیەکانی هەردوو پێشەوە و دواوەی نەبەستا بوو ئەوە هیچ مەجالی گفتوگۆ و ئەوانەی نییە، ڕاستەوخۆ دەست بەسەر ئۆتۆمبێلەکەی دادەگرین و ڕەوانەی هۆبەی دەست بەسەر داگرتنی دەکەین. بەڵام ئەگەر تابلۆی دواوە یان تابلۆی پشتەوە یەکێک لەو تابلۆیانەی هەڵنەواسی بوو بە هۆر هۆکارێک بێت جگە لەوانەی کە باسم کرد ئێمە پسولەی بۆ دەکەین و ئەوانەی تابلۆی ئۆتۆمبیلەکانیان بە ئەنقەست لێ دەکەنەوە ئەوانە ئامانجیانە یان سەرپێچی بکەن تەجاوزی سورعە، خێرایی لە ڕادە بەدەر، لێخوڕینی ئۆتۆمبێل بە لاساری و بە شێوازێکی زۆر نەشیاو کە خەڵکی بێزار دەکات، خەڵک وا دەکاتن خەڵک گلەیی بکاتن. ئەو ئۆتۆمبێلانە ئێمە هیچ موبەڕیڕێکیان لێ وەرناگرین بڵێتن وەڵا هۆکاری ئەوەیە وام کرد، چونکە لاساریکردن لە شۆفێریدا هیچ موبەڕیرەکی نییە و تەجاوزی سورعەت هیچ موبەڕیرەکی نییە هەتا من ئاسانکاری لۆ بکەم. لە کۆتایی بەرنامەی ترافیک گرفت و کێشەکانی ئۆتۆمبێلانی خستە ڕوو کە چ گرفت بۆ هاتوچۆ دروست دەکەن و ئەو گرفتانە چی زیانێک بە دوای خۆیاندا دێنن. بۆیە ترافیک دەیەوێت کۆمەڵگایەکی تەندروست لە بواری هاتوچۆ بنیات بنێت کە لە ئەنجامدا ئەو تیرۆرە سپیەی کە بۆتە بۆمبێکی تەوقیت کراو نەمێنێت و بەوهۆیەوە سەلامەتی هاتوچۆ پەرە بسەنێت.